هاولاتیانی گوندی آباری سر بە شاردی کلجوی سر بە باژێری کفری ئاوی گۆماوێکی پیس دەخۆنەوە. هاولاتیانی ئەو گوندە لە ڕێگەی مانتۆری ئاوە سۆندەیان ڕاکێشاوە ئاوی گۆماوەکە ڕادەکێشن. ئەوەش بۆتە هۆکاری بڵاوبوونەوەی چەندین نەخۆشی. بۆیە هاوڵاتیان ناڕەزایی دەردەبرن و داواکارن حکوومەت فریایان بکەوێت. ئەم ئاوە پیسە گشتی زیێرا بگردە گۆزینە و باناسیا و گشتی ئەم ئاوە پیسەوە کەلمانە مناڵمان نەخۆشە ئیسا. مناڵمان توش گەڕی هاتیە، ئەی توش مەلاریا هاتێ، ئەم ئاوە پیسەوە هەر ناخرێن نایخۆنی ئێمە. ئەوەکە ئیسە من ماتۆ ڕێگەی من تەقریبەن 600 شتێکە مترە یا لەگەیتە ماڵۆ ئەرێ وەڵا ئاوەکەی ئێمە ئەمە ئیمڕۆ ئاوەکە باشە هاتە. کلی ڕۆژ ئاوی نییە وەڵی وەدەست سینەکەی نیاڵە نەختی ئاو بۆ ژێر ماتۆ ڕاوەکەی ئەوواتە بۆ ماڵ وەڵی ئیتر دەسەڵاتر نییە هەرمەیە. وەڵە لەبوونی هین خۆڵ و پیسیە تێتەبانی و خۆی و سێرکە هەر ڕچەی ڕانە تێتەبانی ناو ئاوەکەی تر مجبور ئاوەلیەکەن ئەیسیە گەر ئەوان عربانی نەخی نەبانی گشتی ئێسی چنێکم ئاوە خۆن چەند ساڵە؟ والله لە سقوطۆ لە سقوط سەدا حوسێن و حتا ئیسە معین نێزگەی 14-15 ساڵێم هەر لێی ئاو خۆی والله مناڵەکانمانە ڕۆڵە ئەی ئاو پیسە خۆینوە سێەکە ڕواتە ناوی دیرە قەدرتان وم جا ئێمە ڕووین لێی تێری نەکەینێ سەلاجە و مجەمیدا کار بە قورعان ئەو ڕۆژەوتیان سەیە تۆپیە لەبان لەبانیوە ئیمجەکان ئاوەکە تێری نەکەینێ ناو سەلاجەکانە ئا بەخوای خۆینوە ئەی چی بکەین ئامان نییە ئەوی ساگەەوە سەیارا و تێرنەوە چی مەقتوورەی بوو ئاوە تێریە هەرچیش مەقتوورەی نەوت نەوەڵا لێ ئاو پیسە خۆی. ئەگەرچی هاوڵاتیانی ئەو گوندە و ئەنجومەنەکەیان زیاتر لە جارێک بەرپرسانی حکوومیان لەو کێشەیە ئاگدار کردێتەوە بەڵام لە ڕێگەی کەناڵی ڕێگاشەوە بەڕێوبەری شاردەی کۆلۆجۆ وەڵامێکی دڵخۆشکەری پێ نییە بۆ ئەو گوندە. من ناتوانم بڵێن ئەوە بدەم بڵێم لە ئانیە ئەو گیشان بۆ چارەسەر بێ بەڵام ئەوان پێویستیان باوی خواردنەوەیە بارها بەڵام خاکەکەی شۆرە بیرەکان نەجاحت نایێنێ بیری سەتحی ماڵانیش هەیە استفادی لێ ناکەن خوێن هاتوو ئەنجومەنەکەیان هاتووە دایری ئەو هاتووە مەعانەتەکان باس کردووە بەڵام مەعانەتەکان ئەوەیە کە سروشتی منتەقەکە بە کەڵکی هەڵکردنی بیری خۆڵ نایێت تەنها هەل ئەوەی ئێمە بە تەنکەرایان بەبووین. لە پاش ڕاپەڕینەوە زیاتر لە 20 ساڵە خەڵکی و گوندە چاوەڕوانی ئەوەن کە حکوومەتە یەکلەدوایەکەکانی هەرێمی کوردستان گرفتی ئەوان چارەسەر بکەن و ئاوێکی پاکیان بۆ دابین بکەن. بەڵام تا ئێستا لە چاوەڕوانیدان و حکوومەتیش بێوەڵامە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.